אבל יש לו שתו טקסי מישראל, הם קטע, אבל יש לו שיתו. לא יהיה בך מיטובה. شوفيري او تاكسيه كا اوتومبيل كي جير او دكويت برابياني روجي سيانزي ام مانغا كاتب شتوال لمال ديتا دروا بهيواي اوي واق روجا كاني تير بتاكسيه كي چان هزار دينارك پيدا بكات بەڵام لافاو تاکسیەکەی لێبردوو هەموو شتێکی لێتێکدا ئاوکە بدایەتی زۆر نەبووە ئەنی بڵێم کە بخنکێم بەس ئەوەن دەمزانی گوتیان لافاو هات منش گوتم بەخوا لافاو بێتن منیش خۆشم دیاتم خۆم حازر کردو بوو کە منیش هەر چۆنێ بێ خۆم قوتار کەم بەس الحەمدوللا ئەنی لەوەندە لە ناو خوارەوە ئەوەندەی گرتەوە ئەنی هەر شتێک دەستی بۆ بێ وای لێ هاتووە بۆ تردوکە ئەگەر لافاو بۆ هاوڵاتیانی هەولێر خەمێکی گەورە بێت ئەوە بۆ پشتیوان دوو جار خەمی گەورە بووە چونکە لە ماوەی کەمتر لە مانگێکدا دوو جار بەهۆی لافاو زەرەرمەند بووە جارێک تەکسیەکەی و جارێکی شماڵەکەی وەڵای بارانێکی زۆر بەقەوت بوو سەرەتا ئەو مدبەقەمانەوە تقریبان دوو مەتر ئاو هات بە ژوورەوە لە لای پشتەوە ئاو زیادەکە هات بوو ئاوەکە ینی بارانێکی زۆر زۆر بەقەوت بوو لە من هۆڵ شتەکانەوە ئاو هات بوو پێشی گیرا بوو ئاوی سەربانیش کە پەنجی خوارد بۆ هات بە ژوورەوە من لەوانەیە بنمون نەبووم لەوانەیە کەسی تریشە بێتن کەس نەچوبێ بەلایەنەوە ینی هەموو شتەکان لەوانێ بە عدالەتی نەبوو بێتن بەڕاستی زۆر زەحمەت بوو لەوانێ یەکەشی زگرتی بێتن زۆر باش بێتن پشتیوان ماوەی هەشت ساڵ ئازانکۆی تەواو کردووە و توێژەری دەرونیە و باوکی دوو منداڵە سەرەڕای ئەوەی کرێچیە بژێوی ژیانیشی لەسەر تەکسیەکەی بوو دوای ئەو ڕووداوانەش ئێستا هیچ سەرچاوەیەکی داهاتی نەماو و بەخەمێکی قوڵەوە ڕۆژەکانی لە ماڵەوە بەڕێدەکات تا ئێستاش هیچ هاوکاری نەکراوە و قەرەبوش نەکراوەتەوە ئەیوبەرتی تۆڕی میدیای ئێستا هەولێر